ئێستا شێف پێشڕەومان لەگەڵایە خواردنێکی زۆر زۆر تایبەتتان بۆ حازر ئەکا خاتوونەکانی ماڵەوە لەوانەیە زۆر جار ئەگەر باسی ماسی دروست کردن دێتە پێشەوە ئەڵێن پیاوان دەستێکی باشیان هەیە باش لێی ئەزانن خۆشی ئەکەن ئەیخەنە فڕنەوە زۆر بەتامیش دەرەچێ بەڵام ئێستا ئەم بەشە و ئەم با بڵێن شێوازی ئامادەکردنی ماسیە وا ئەکات هەر کەسێک ئەگەر هەتاکو ئێستا کێشەی هەبووە بزانن کە لەمە بەدواوە چۆن چارەسەری کاک شێف پێشڕەو سڵاوە لێ بێ بەیانیت باش باشتر باشە بەڕێزی. باسێکی ئەومان بۆ بکە ماسیەکە تایبەتە وایە ناوی چی بوو ماسیەکە ناوێکی سەختی هەبوو. ڕەقە پێم وابێت. ماسی ڕەقە؟ ڕەقە. ئێستا پێش ئەوە هاوکارانم باسی ماسیەکی زۆر ناوە قورسیان کرد. بە عەرەبیەکەی پێڵێن جوڕی. باش دوایی پرسیارێکەکەین بزانین ناوە جیاوازەکە چی بوو ئەبێت بۆ ئەم خواردنەی کە ئەمڕۆ حازری ئەکەی هەرم جۆرە لە ماسیە بێ؟ شێواز و هەڵکەوتەی جۆری ماسیەکە وای کردووە کە ئێمە ئەمە هەڵبژێرین. ئێمە ئەمڕۆ دوو جۆر خواردن لەم ماسیە دروست ئەکەین. یەکیان ئەکەین بە کنتاکی و یەکیشیان وەکو ڕێستۆرانتێکی ئاسایی شوێنێکی ڕاقی و ئەوە پێشکەش ئەکرێت. ئەوەی کە گرنگە من ئەمڕۆ بیڵێم ئەم ماسیە تەواو کوردییە. ماسیکی تەواو کوردییە و دەریاچەی دەرمەنی خانی خۆمانە و لەوێ ئەژی ببورن بە تێکڕا ماسییەکە ڕووپۆشی دەرەوەی پوولەکە نییە و پێم وابێ لە دوکانیش نییە لە دەریاچەی دوکان نییە تایبەتمەندیەکەی ئەوەیە ئەم ماسیە بڕێکی باش گۆشتی تایە گۆشتەکەی پتەوترە لە ماسیەکی ئاسایی بهێنە بەردەستی خۆمان شتێکی باشە بێت با بهێنە عەفو ئەگە ئازیەت کێشی ئەمە هەنگێکی زۆریشی لێوە کۆبووەتەوە ئەم جۆرە ماسیە گەدەیەکی زۆر کەمی هەیە و ڕوپۆشی دەرەوەی بە پولەکە دانەپۆشراوە ئەم تایبەتمەندیانە وای لێکردو و کەمترین بڕی ئێسکیشی تیایە. جا ئێستا کە ئەیان هێنا ژوورەوە حازریان ئەکرد بەوەی کە بەرنامەکەمان دەست پێ بکا تۆزێ بۆنێکی ناخۆشی هەبوو هەندێک جار خۆشی ئەکەن ئەڵێن با ئەو بۆنەی نەمێنێ. ئێمە بۆ ئەوانە ئەمڕۆ مەجموعەیە بەهاراتمان هەیە ئەڵبەتە بە تێکڕا ئەو خواردنانەی کە لای ئێمە ئەخورێت و ناویان خواردنی بەحری یا خواردنی دەریایی زەریایی بە تێکڕا بۆنی هەیە من ناتوانیت لەمە خۆت بشاریتەوە بەس ئەوەی کە بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە ئێستا بۆ نمونە 100 گرام لەم ماسیە بە نزیکەی 18.5 میلیگرام پرۆتینی تێدایە کە ئەمە بڕێکی زۆر زۆر باشە بۆ کەسێکی وەرزشەوانیش نەک کەسێکی ئاسایی یعنی پرۆتینێکی زۆر زۆر باشی تایە و گرنگێکی زۆر زۆر باشی هەیە ماسیەکە ئەم جۆرە ماسیە ئەڵبەتە بە تایبەت سەرکۆڵە بۆ من باشە بە دڵنیاییەوە دەست پێ ئەکەین ئەوەی کە گرنگە ئەڵبەتە تەبعەن من یەکەم جارمە ماسیە لەت بکەم ئەوە کێشەیە کاتەمە یەکەم ئەزموونە پێشتر زۆر کارم لەسەر ماسی کردووە بەس بەو پێی کە ماسی پولەکەدار بە تێکڕا ئەمڕۆ ماسیەمان پولەکەی پێوە نییەوە تا بێ پێستەکەی لێ بکەینەوە جاتکە ئەگەر هەڵەیەکیشم کرد لێم مەگرن لەبەر یەکەم جارمە بێکۆ تاقیەکەین نەشێ بزانین چۆنە. شتێکی باشە بێت دەست پێکەین. ئەمە کاتە پاککردنی ئەبێ ئاسانتر بێت چونکە ماسیە کە پولەکی ئەبێ تۆزێ زەحمەتە. بە دڵنیاییەوە منیش لەو بڕوایەم. زۆر بە ناسکی قاشێکت کرد لەبەرئەوەی کە دەستت بکەوێتە توێکڵ وایە پێستەکەی لێ بکەوێتەوە. ئەڵبەتە وا باشترە سەرەتا سەرەکەی لێ بەشی یانی سەری ماسیەکە لێ بکرێتەوە بەس بەو پێی کە من لێم نەکردەوە بۆی بتوانم بیگرم جێ دەستە هەبێ جێ دەستم هەبێ بەڵێ. زۆر جار ئەڵێن کاتێک کە ماسی چاکەکەین دەستیشمان زۆر بۆ نەگرێت شێف کۆمەڵێک تەکنیک هەیە بۆ نمونە ئەڵێن بە ئاوی بە لیمۆ بڕوای من بیخەرە بەڵێ بەڵێ دوایی و بەڵێ بەڵێ یانی شتێکە قورس نییە و هەر ئەوەش نەبوو ئەتوانیت کەمێک خوێ کەمێک لیمەندۆزی لە دەستت ئەوە بکەی بۆنەکەی نامێنێ. بۆنەکەی جا ئێستا چون لە دەرەوە بەرنامەکەین هەنگێکی زۆر کۆبووەتەوە لە ماسیەکە ئاگاداری دەستی شبەی شێف بەوەی کە هەنگەکانیش. بە دڵنیاییەوە بەم شێوەیە بەڵێ. پێویستم بە پەڕۆکەم ئەبێت ئەوەی بتوانم پێستەکەی بگرم. ئەها کاتە باسی ئەوەت کرد ئەم ماسیە ناوی ڕەقەیە ئێستا هاوکارانم ئەڵێن ماستی پاپیلۆشی پێ ئەڵێن ئەمە وایە یان؟ ئەگەری هەیە وڵای من زۆر گەڕام بۆی ئەڵبەتە بۆ من ناوەکەی. تەواوی سەرچاوەکانم لە دوێنێوە لێرەن و ئەمەش دوێنێ بڕیارمان دا لەسەری کە ئەم جۆرە هەڵبژێر. دروستی بکەین بەڵێ هیچ زانیاریەکیشم نەبوو لەسەری و شتەکەش زۆر زۆر کتوپڕ بوو باشە. تەواوی زانیارەکانم من لێرە بوون یانی ئەمشەو نەمتوانی کە چێکی ئەوە بکەمەوە بزانم ئەمە چ جۆرێکە. باشە ناوی جیاواز جیاوازیان وت هاوکارانمان وتیان سوورە ماسی پێ ئەوترێت شەبوور بە عەرەبی. بەڵێ. جڕی. جڕی. وتیان جڕیشی پێ بەڵێ ئەڵێن. بەڵێ بە عەرەبی پێم وابێت جڕی. بەڵێ وتیان بە عەرەبی ناوی جڕیشی پێ ئەوترێت. کاتە بە پەڕۆیەک بەڵێ. پێستەکەی ڕاکێشی بۆ ئەوەی کە دەستیان بەڵێ. تی بکەوێ و بتوانن ڕایکێشن. بەم شێوەیە. واتە. وا باشترە چەقۆیەکیش بین لە بەشی ژێرەوەی. لە فڕنا حازریەکەی بۆمان وایە؟ دوو جۆری باسی دوو جۆر حازرەکەین خواردنت بەڵێ یانی کنتاکیەکە و یەکیان جۆرێکیان ئەکەین بە کنتاکی بەڵێ و جۆرەکەی تریشیان لە تاوەیا سوور ئەکرێتەوە. لێکردنەوەکەی قورس نییە. وایە کارێکی بەس تەنها ئاسانە. پێویستی بە تەجروبەیە. وایە هەموو ئیشێک پێم وابێ بۆ ئەوەی کە سەرکەوتوو بی بەڵێ هەر ئەزموونێکی و بەڵێ. تەجروبەیەکی ئەوێ. ترمە بەرنامە لە دەرەوەکەی ئەم کێشانەشی هەیە. ئێستا خەریکی ئێسقانەکە لە گۆشتەکە بەڵێ. جیاکەیتەوە. هەر بە ئەنقەست ئەم کارە ئەکەی؟ چون هەندێک لە کەسەکان حەزیان لەوەی بە ئێسقانەوە سووری بکەنەوە شێف. زۆر گرنگە ماسی کە کڕیت بە لەت کراوی نەیکڕی. ماسی یەکێکە لەو خواردنانەی کە زۆر زوو بەکتریا ئەگرێتە خۆی. وا باشترە خۆت لەتی بکەی. ئەڵبەتە بۆ من زۆر زۆر ئاسانە بوو گەر پێشوەخت لەتم بکردایە و ئامادەم بکردایە. هەرچەند ئێستا من هەست دەکەم ئەمەش ئەزموونێکی باش بوو چونکە بە دڵنیاییەوە بە پێست لێکردنەوەکەی دڵنیاییەوە ئەمانە بە تا ڕادەیەک دڵنیاییەوە بە دڵنیاییەوە. کارێکی زۆر ئاسانیش نییە. بە دڵنیاییەوە. بەڵێ ئەمە ئاماژەت بەوە کرد ماسی دەربەنی خانە وایە؟ لای خۆمان تەواوی کەواتە بە هەیە. تەواوی کوردییە بەم شێوەیە ئێستا ئەوەی کە پێویستمان پێی نەماوە ئەمەیە. جیات کردەوە بەڵێ بەشەکەی خۆت کە پێویست بێ. ئەمەش بڕێکی باش چەوری پێوەیە ئەڵبەتە. بەڵێ و باست کرد پرۆتئینە باشیشی هەیە. پرۆتینێکی زۆر باشیشی تێدایە پێم وابێ بۆ هەر دڕکیشی سەد کەمە گرام و دڕکی هەر تیا چەندانی نییە باشیشی تیا هەیە نییە ئێستا شێف. ئەمە بە تێکڕا دڕکی تیا نییە ئەم ماسیە ئەوەی کە تیایەتی تەنها عەمودێکی فەقەریە ئەگەر هاوکارانم ئەرک بکێشن. کاکە ئەمە ئاسانە ئەم ماسیە بۆ زۆر خواردنیش. ئاسانە و هەڵبژاردنێکی زۆر باشیشە بێ بۆ کنتاکی ئەو بەڕێزانەی کە حەزیان لە کنتاکی هەیە ئێستا ئەوەی کە چونکە گرنگە گۆشتێکی باشیە و بە قسەکەی جەنابت دڕکی نییە. دڕکیشی نییە بەڵێ و تامیشی چڕ گۆشتەکە چڕیەکی باشتری تێدایە لە چاو گۆشتی ماسیەکانی تر پتەوترە ئەم جۆرە گۆشتە. لەوانەیە هەندێک لە کەسەکان بڵێن حەز لە سوورۆکردنەوەی ماسی ناکەن یان ڕژیمیانەیە حەزەکەن بۆ ئەمڕۆ نموونە دوو بە جۆرەکەین شێوازی تر ئەمڕۆ دوو دروست بکەن. جۆرەکەین کە تایبەتتر بێت لە جۆرەکانی پێشووتر. باشە کەواتە بۆ جۆری یەکەمیان هەردوو کەسەکان ئەبێت هەم ئەوانەی کە ڕەجیم بەڵێ ئەکەن لانەیە بە بەڵێ بەڵێ سوورۆکراوەی بەڵێ. نایخۆن هەم ئەوەشی کە لانەیە حەزی لە بۆ جۆری سوورکردنەوە بێت. یەکەمیان پێویستم بە بڕینیەتی لە شێوەی پەنجە بۆ کنتاکیەکە. با منیش دەستکێشێ بکەمە دەستم هەرچەند من ئەڵێم با ئیشەکان لە جەنابت تێک نەدەم دەست لە شتەکان نادەم کارەکان بەجێ هێڵم بۆ لەو خۆت. بڕوایەم وا باشتر بێ. بەس با من بەس پارچەیەکیان نیشانی بینەرانمان بەم. باش. سوود و بەها خۆراکیەکانی ئەم جۆرە لە ماسیە چیە بە گشتی شێف بێجگە لەوەی کە ئاماژەت بۆ کرد پرۆتئینێکی یەکجار باشی هەیە؟ ئەم جۆرە ماسیەمان بەو پێی کە تەواو کوردیە ئۆرگانیکە و. ئەمە لە حەوزەکانیشا بەخێوە کرێ یان هەر بەس لە. نەخێر لە دەرەوە هەیە لە دەرەوە حەوزی بەخێوکردنی ئەم جۆرە ماسیە هەیە بەڵێ بەس لای خۆمان تاوەکو ئێستا نییە ئەم جۆرە ماسیە لە حەوزا بەخێو ناکرێت لە حەوزا گەورە ناکرێت گرنگیی زۆر باشی ئەم جۆرە ماسیە یەک لەو شتانی کە زۆر گرنگە و سەرتاش ئاماژەم پێکرد نەبوونی ئێسکە چڕی گۆشتەکەی و بوونی پرۆتینێکی زۆر باش. بی دوانزەشی پێم وابێ زۆرە. بی دوانزەی تیایە، ئۆمیگا three تیایە بۆ ژنانی سەکر، بۆ بەتەمەن، بۆ مناڵان و یانی بە تێکڕا بۆ من هەڵبژاردنێکی جوان و باشە و زۆرترین خواردنیشی لێ دروست ئەکرێت. ئەوەی کە گرنگە بۆ خواردنی یەکەمان. شێف ماسی نەقە ئەخرێتە فڕنەوە یان هەر بەو شێوازانەی کە جەنابت ئاماژەت بۆ کرد باشترە دروست بکرێ؟ ماسی ئەگەری هەیە من سەد تایپێکیم خوارد سەد جۆرێکیم خوارد ماسی پەیوەست نییە بۆ کە چۆن ستاندارە بۆی پەیوەست بەوەیە کە تۆ چۆنی حەز لێ ئەکەی یعنی هەرچەند ستانداریش بێت بەڵێ هەرچەند ستانداریش بێت پارچەی یەکەمیان بەم شێوەیە بەشی بنەوەی نابڕین بۆی تاو تاو تام بچێتە بینەکانەوە. واتە کە ئەیبڕین نازانم چۆنی پێڵێن ئەم جۆرە بەس بەم جۆر بەڵێ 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 بەم شێوەیە بەڵێ بەم شێوەیە ئەوە جۆری یەکەمیانە بۆ جۆری یەکەمیان پێویستمان بە قاپێکی شوشە ئەبێت. شێف من بیستومە ماسی نەقە چونکە بۆنێکی بەقوەتری هەیە لە بڵێن بەقوەتی هەیە هەندێک لە کەسەکان لانە حەزیان لێ نەبێ بیستومە وترا شەوێک بەر لەوەی کە ماسیەکە دروست بکرێ ئەیان خستە یان ماست بوو یان ماستاو بەڵێ ئەیان وت بۆکەی ناهێڵێ ئەمە ڕاستە؟ ئێمە بۆ ئەوە چیمان کردووە ڕۆبە هەنارمان هەیە بەڵێ ڕۆبە هەنارمان هەیە ئیتر واکا بۆنەکەشی نەمێنێت وا ئەکا بۆنەکەی نەمێنێت بە هیچ شێوەیەک کەمێک دارچینی بۆیە من ئەوەنە تیشکە خەمە سەر بۆنەکە چون هەندێک جار بۆن ڕێگرە بێ لەوەی کە تۆ خەلی بەلسەمیک بەڵێ چیە ئەمە؟ خەلی بەلسەمیک و کەمێکیش خوێ و لە هەمووشی گرنگتر ئەمە لای بەم باشترە پێویستم بە تەختەیەک ئەبێت. ئەمە بۆ سوورکردنەوەکەیە یان بۆ کێنتاکیەکەیانە؟ ئەوە بۆ سوورکردنەوەکەیە. ئەها بۆ سوورکردنەوەکەیە. بەڵێ پێویستم بە کەمێک پیاز ئەبێ. ئەها. ئەڵبەتە وا باشترە پیازی پاودەر بێت. ئەها. بەس ڕاستیەکەی بۆ ماسی بە شێوەیەکی گشتی یان هەر بۆ ئەم جۆرە لە ماسی؟ بۆ ئەم جۆرە بۆ ئەم جۆرە کەمێک پیاز بەڵێ کەمێک زەنجەبیل بەڵێ ئەم زەنجەبیلە بە سەلیقەیە یان هەر ئەبێت بۆی زیا بکرێت؟ ئەم جۆرەی کە من دروستی ئەکەم من ئاماژە بە شتێک بکەم کە لە هەموو بەرنامەکانە چەند بارەیەکەمەوە کە شەرت نییە ئەوەی کە تۆ بەلاتەوە خۆش نییە بکرێتە ناو خواردنەکەوە یانی ئەمە بڕوای منە واتە لە کۆتاییا تۆ ئەیخۆیت تۆ بڕیارەی چۆن ئەم خواردنە دروست بکەیت تامەکەی چۆن بێ بەڵێ کاتە زەنجەبیل بەدەست خۆیانە بۆی زۆر کەن یان نا؟ لەو بڕوایەم هەڵبژاردنێکی باش بێت. بەڵێ باش کاتە شێف ئێستا ماسیەکەت قاش قاش کرد بەو شێوەیە کە دیمەن زەڕب زەڕبی قاش قاش کرد لەبەرئەوەی کە جوان جوان ئەو پێکهاتانە بچێتە ناو گۆشتی ماسیەکەوە دواتر ڕوبە هەنار خەلی بەلسەمیک بەڵێ دان دارچینی دارچین ڕۆزماری بەڵێ خوێ، پیاز، زەنجەبیل. سیریشی پێویستە. سیریشی پێویستە؟ بەڵێ. باشە. هەموو ئەمانەت کرد بە سەریا بۆ ئەوەی کە. تام بگرێ. باش. چەند سەعات لەمەیا بمێنێتەوە؟ دە دەقە، دوانزە دەقە. یەعنی ئەوەنەی پێویست نییە بکاتە نا، ئەوەنەی پێویست نییە. بۆ پێی کە. ئەو پێکهاتانەی کە تێمان کردوون زۆر بەقوەتن. باش. یانی پێکهاتەی ئاسایی نین. باش جا شێف ئێستا ئێمە هاوکارمان سەرکۆش حازرە میوانێکی لایە باش. ئەگەر بە کورتی باسێکی ئەوەمان بۆ بکەی هەتاکو ئێمە ئەچینە لای سەرکۆ ئەم تۆ چ سیرەی قۆناغێکی تر ئەم ئەبڕی سیرەی بۆی تێ کە ئەکەین بینەرانمان ئاگاداری ئەم ئەوەش سیرەی بن. تێ ئەکەین و تێکی هەڵەین یانی جوان جوان تێکەڵاوی ئەکەین بەڵێ. پێکهاتەکان بە تێکڕا و پاشان دوای ئەوە وازی دێنین بۆ دە دەقە پانزە دەقە دوای دە دەقە پانزە دەقە ڕاستەوخۆ ئەچێتە ناو تاوەوە کە چووە ناو تاوەوە بە ئاگرێکی زۆر کز ئەڵبەتە لە فڕنا بێ باشتر بەس من پێم باشە لە تاوەیا بێت من حەزم زیاتر لە شتی تاوەیە. هەندێک لە کەسەکان هەر بەڕاستی ئەڵێن ماسی سوور نەکرێتەوە غەدری لێ ئەکرێ. بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە. شوێتیشت تێ کرد؟ شوێتیشی تێ ئەکەم. ئەها چی تری تێ ئەکەی؟ کەمێک ئاوی لیمۆ. ئاوی لیمۆشی بۆ زیا ئەکەی زۆر باشە ئەمەش ئاوی لیمۆکە و لە خزمەتتا بێت. سوپاسی تۆ ئەکەم. ئەو گێزەر و ئەوانە بۆ زەڵاتەکەیە. ئا بۆ زەڵاتەکەیە گێزەری بۆ زۆر ناکەن. کاتە سیر، پیاز، شویت، ئاوی لیمۆ هەموو ئەمانەو کرد بە سەریا بە ماوەی دە بۆ پانزە دەقە ئەهێڵینەوە. هەتاکو ئێمە ئەچینە لای سەرکۆ ئەمیش پێم وابێ بە ئامادە ئەبێت. جوانی هەموو ئەو شتانەی کە بۆت زۆر کرد وەری ئەگرێ و تامەکەی خۆشە بێ. شێف قۆناغەکان گەی بە کوێ؟ یەکەم جار با ئەمە دووبارە کەینەوە ماسی نەقەکە چی و چی تێکەڵ کرد؟ زەنجەبیل، پیاز، شویت، سیر. خەلی بەلسەمیک، سیر، خوێ و دارچینی و ڕوبە هەنار تێمان کرد لێی وەستاین تا دە خولەک پانزە خولەک دە دەقە پانزە دەقە تاوەکو تەواو تەواو گۆشتەکە جیڕەکاتەوە گۆشتەکە جیڕەبێتەوە پتەوە بێتەوە پاشانی ڕاستەوخۆ بۆ ناو تاوەیەک بە ئاگرێکی کز بە ئاگرێکی کز. سەرێنینەوە وازی دێنین تاوەکو دوانزە دەقە پانزە دەقە بە تێکڕا بۆ پێی کە ئاگرەکەی زۆر زۆر کزە پێویستی بە دوانزە دەقە پانزە دەقە کات هەیە. ڕۆنێکی تایبەت هەیە ماسی تیا سوور بکرێتەوە خۆشتر بێ؟ خۆی ماسیەکە خۆی هەڵگری ڕۆنە هەڵگری ڕۆنە بۆ پێی کە ئاگریشی کزیشە تەواو ئەو ڕۆنەی کە تیایەتی یەتە خوارەوە. نا مەبەستمە ڕۆنێکی تایبەت هەیە وەک ڕۆنی زەیتی خۆی زەیتون ڕۆنی بێ ماسی هەر یا هەیە لە بازاڕا و بە بڕای من ماسی گوناحە ڕۆنی تێ بکرێت بە بڕای من ئەمە ئەی قەناعەتم تاوەکە خۆی ڕۆنی پێوەیە نا نا بۆ بە دیو خۆشکردن نا بۆ بۆ سوورکردنەوەکەی مەبەستمە. سوورکردنەوەکەش پێویست ناکا. باش ئەڵبەتە فەرموو. نیسبەتیشی کەم بۆی ئەو تاوەکە ڕۆنەی کە نەگرێت لە بازاڕا و هەیە ئەو ڕۆنە مەوادەکان بوو. نەسووتێت ئەوە زۆر ئاساییە بەس باشترین شێواز بۆ سوورکردنەوەی ماسی ئەو شێوازەیە کە پێویستی بە ڕۆن نییە ئەڵبەتە ئەگەر بتەوێت تەواو تەواو بەها خۆراکیەکەی لێ وەرگری. ئەها باشە ئەڵبەتە ئێمە فەرموو. دوو جۆرمان هەیە ئەمڕۆ کنتاکیەکە تەواو تەواو لە ڕۆنا سوور ئەکرێتەوە بەس بۆ ئەم جۆرەیان بە بڕوای من وا باشترە ڕۆنی تیا ڕۆنێکی نەبێت ئەها تیا نەبێت. باشە فەرموو. پێویستم بە مقاشێکە بێت یا ئەتوانم دەستکێشێ بەکاربێنم. کاتە ئێستا ئەتەوێت لەناو تاوایە سووری بکەیتەوە ئەمە جۆرێک لە جۆرەکان بوو کە باست لێ کرد و وتت کە ڕۆنەکەشی زۆر زۆر کەم بێت وایە؟ بەڵێ بەڵێ ڕۆنەکەشی زۆر زۆر کەم بێ. باشە. بەم شێوەیە سەرێنینەوە ئازیرێنین بۆ دە خولەک پانزە خولەک. باشە دەستەکانت خۆش بێ. سپاس. ئێستا باسی چیمان بۆ ئەکەی چیترمان نیشان ئێستا ئەدەی؟ زەڵاتەیەکی تایبەتی بۆ ئەکەین. بۆ زەڵاتەکە پێویستمان بە خەیار و گێزەر و پیاز و تەرخون و زرشک و خوێ و ئاوی لیمۆ ئەبێت ئەڵبەتە زەڵاتەیەکی بە تێکڕا ئاسیاییە وا باشترە لەگەڵ خواردنی ماسیە ینی هەڵبژاردنێکی باشە ئەم جۆرە زەڵاتەیە. زەڵاتەیەکی لەم جۆرە بۆن ساردی نایە لەگەڵ ماسیە؟ تەخمیر کراوە ماسیەکە یعنی خۆی ماسیەکە بە تێکڕا بەو پێی کە خواردنەکە خواردنی ئێمە نییە و ئێمەش بە هەندێ بۆن و ئەوە ڕانەهاتوین و ئەگەری هەیە بە لای زۆر کەسەوە باش نەبێت یا لە وەرزی هاوینە ماسی خۆری زۆر نەبێت بەس من چوار فەسڵە حەزم لێیەتی و لەگەڵ ئەم زەڵاتەیەشا زۆر خۆشە. جا من دقەتی دەستمەدا بۆ ئەوەی کە توێکڵی خەیارەکەت لێ کردەوە باست کرد توێکڵەکەت ئەوێت تەنیا بۆ ئەمە بەڵێ توێکڵەکەم ئەوێ. جا یەکێ لە هاوکارانمان باسی ئەکرد ئەیوت خۆ ئەمە بە ڕێگە ئاسانەکەش ئەبێ هەر ئەوەی توێکڵەی کە ئاسان لێکرێتەوە ئەمە بۆچی گرنگیەکەی؟ بەو پێیەی کە پێویستمان بە تەنها لە خرمە خرمەکەیەتی و ڕیشاڵی باریک و درێژ واتە تۆ توانی بە گەشارەیەکیش ئەمە بکەی یانی گەشارە هەیە ئەوەی کە پەتاتەی پێ پاک کرێ ڕیشاڵی باریک و درێژی لێ ئەکرێتەوە پێی واتە بەوەش ئەتوانیت هەمان ئیش بکەی بەس بۆ ئێمە نابێت ئەوێ بە شێوە ڕاستەکە بیکەین واتە خۆی چۆنە لە ئەساسا بەو شێوەیە بێ باشتر. باشە کاتە ئەم زەڵاتەیە کە لەگەڵ ماسیە تۆ سێرڤیەکەی توێکڵی خەیار. توێکڵی خەیار بەڵێ. توێکڵی خەیاری ئەوێ چیتر؟ بەڵێ لەگەڵ لیمۆ وەک باسم کرد لە سەرەتاوە پیاز گێزەر تەرخون زرشک تەماتە ئاوی لیمۆ. باشە ئەو زرشکە تامێکی تایبەتی پێ بەخشێت؟ کەمێک ترش باوە لەو بڕوایەم خۆش بێت. وایە و هەندێک جاریش شێف کەسەکان ئەتوان خۆیان تامی تازە دروست بکەن. من زۆر لە هاوڕام لەگەڵ ئەو قسەیە ئەو قسەیە شتێکی زۆر تەواوە بە بڕای من زۆر خۆشە یانی هەوڵبەی بەردەوام تامێک دروست کەی کە پێشتر نەتخواردووە بۆیە من زۆر گرنگی بە بارات ئەیەم بە داو دەرمان ئەیەم داو دەرمانەکە وا لە خواردنەکە تەکا کە تۆ پێشتر نەتخواردووە یانی هەمان خواردنە خۆی بەس پێشتر و تامەت نەکردووە بۆ من لە بەرنامەی پێشوە مریشک بە کاریمان ئامادە کرد یا مریشک بە شێوازی دیمەشقی مجموعەیە بەهارات و داو دەرمانی زۆر خۆش و تایبەتی تیا وات لێکا کامە پێشتر نەتخواردووە یانی شتێکی تایبەت و خۆشە. خۆ زۆریش بەتام نەبێت ژەمەکان ئەگەر هەوڵبەین تازەگەریەکی تیا بکەین ئەوەنە لە یەک نەچێ هەندێک جار ئەم قسەیە زۆر هەیە ئەڵێن هەر برنج و فاسۆلیا کەیە کاتە با داهێنان بکەین هەوڵبەین بیگۆڕین. خواردنەکانە وایە. ئەمە تۆ قاش قاشت کرا چەند پێم وابێ لە ماڵەوە ئەوە کارێکی ئاسان نابێ ئێمە هەوڵبەین تەنیا وردی بکەین. وەک ئاماژەشم پێکرد یانی تۆ ئەتوانیت بەڵێ بەڵێ تۆ ئەتوانیت هەمان ئیش بکەیتەوە بە گەشارە هەندێک گەشارە هەیە تایبەتە بۆ بۆ پێی کەمە خرمەیەکی باشی تایە لە توێکڵی خەیارە خرمەیەکی باش هەیە لەگەڵ خواردنێکی نەرما بۆ منە ماسیەکەمان نەرمە ئەمڕۆ لەگەڵ خواردنێکی نەرما شتێکی خرمە خرم خۆشە. یەعنی کاتێک کە تۆ چێشت دروستەکەی بیر لە هەموو لایەنەکانی بە ئەکەیتەوە، دڵنیاییەوە بیر لە شتێکی هەموو زۆر زۆر هەستەکان گرنگە بەڵێ ئەکەیتەوە بەڵێ کە کەسێکی ئاسایی لە هەمووی. ڕۆژا پێویستی بە خرمە خرم کردن هەیە بە شەش نۆک واتا بە پێویستە ئەو سەوتە بۆ مێشک پێویستە بە بڕای من زۆر هێورکەرەوەشە سەوتی پیاز سەوتی خەیار ئەمانە بۆ مێشک کاریگەریی باشی هەیە. کاتە هەندێک جار ئەگەر ئەڵبەت لە ناو خەڵکە نەبن چونکە ئەتەکێتی خواردن تۆزێک تایبەتە بۆ ناو کۆمەڵ. بە تێکڕا خواردنی ئاسیایی یا seafood seafood جۆری خواردنەکەیە ئاسیایەکە هینەکەیەتی ئەو تایبەتە بە ئاسیا بە بڕای من هیچ خواردنێکیان نییە بەبێ سەوت دەرکردن یانی لەزەتێکی تایبەتی خۆی هەیە. کاتە هەمووشی فەلسەفەیەک لە پشتیەوەیەتی. بەدڵنیاییەوە بەدڵنیاییەوە. باشە ئەمەش هەر توێکڵەکەیت ئەوێ یان گۆشتەکەی؟ ئەمەیان ئیشمان بە توێکڵەکەی نییە ئەمە لە پرۆگرامی پێشووتریشا باسم کرد تەنها بۆ ئەوە پێویستمانە بە هەمان شێوەی توێکڵی خەیارەکە ڕیشاڵی باریکمان دەستکەوێت. باش جا شێف ئێمە کاتمان زۆر نییە ئەگەر ئەزیەت کێشی لە هەر یەکە و نیشانمان بەی کە چۆن ئیشەکەی. باش. خەیارەکە ڕیشاڵ کرد. بەڵێ. ئێستا گێزەرەکە. گێزەرەکە. باشە. ئێستا ئەگەر ئەزیەت کێشی بۆی کە کاتمان ئەوە نە. ئێستا پیازێکم بەرێ ئەزیەت کێشە پیازێکی سوور. فەرموو. سپاس. سوور ببورە. پیازی سوور. ئەها. ئەمە پیازی سووری ئەوێت یان هەردووکی؟ بۆی تێکەڵاوکردنی ڕەنگەکان یانی چەند ڕەنگێکمان هەبێ لە یەک کاتە بتوانین زەڵاتەیەکی ئیشتیاهێنەر بێت واتە ئەم زەڵاتەیە بە شێوەیەک لە شێوەکان وات لێت بکات ئیشتیهات بکاتەوە من زۆر زۆر گرنگی بە هەڵبژاردنی ڕەنگەکان هەیە کە زەڵاتە بە بڕای من زۆرترین ڕەنگی تیابێت ئەوەتە ئەو ڕەنگانەش کە ئەو ڕەهان ئەو ڕەنگانە ئەو ڕەنگانەن کە وات لێ ئەکات چاو چێژی لێ ببینی و هەست بۆ ئارەزووی خواردنەکە خواردن بجوڵێ زیاتر بەڵێ. بکا وایە. پیازەکە زۆر گرنگە بەم شێوازە نەجنرێت لەبەرەی ورد هەڵناوەشێت واتە ئەبێ لەم دیوەیە بجنرێت. باشە دوای پیازەکە چی تێکەیت؟ دوای پیازەکە لیمۆ و تەرخون. تەماتەکە. تەماتەکە بەڵێ. باشە. ئەمە بیهێنمە ئێرە با لەبەر دەستا بێ شێف. باشە. ئەگەر بەرچاوی هاوکارانم نەگرین. ئێستا سەیری ڕەنگێکی جوانی هەیە. ئەمەش باش تەماتەشت پێ بم؟ شتێکی باشە بێ سپاس. تکایە. جا پیازەکە تونیش بوو چاو پێم وابێ باش فرمێسکی پێ ڕژێنێ. ناوەکەی دەرێ ناوە گەرم نەرمەکەی. واتە ئەمیش بە هەمان شێوە پێویستمان بۆ بەشێتی کە تونترین بەشێتی. باشە ماسیەکەشمان خەریکە لەناو تاوەکەیە. بەڵێ بەڵێ بە ئاگرێکی کز خەریکە سوورە بێتەوە. باشە ئەمەش هەر بە درێژ درێژ بڕیت. باشە کاتە ئەم زەڵاتەیە چی و چیشی تێکەی بۆ تامدانەکەی؟ ئاوی لیمۆ و چی تری تێکەی شێف؟ ئاوی لیمۆیە، ترشە، کەمێک خوێیە، چی ترمان پێویست بوو؟ وتت زرشکیشی تێکەی. تەرخون، بەڵێ زرشک. ئەم تەرخونە هەندێک لە کەسەکان نەعنا و ڕێحانیشی تێ ئەکەن. زۆر خۆشە. وایە. من سەرێک بەم لە ماسیەکە تا شتێکی باش ئەوێت سوپاست دەکەم. سەرقاڵی زەڵاتەکە بوو با بزانین ماسیەکە گەیشتۆتە چ قۆناغێک ئێستا ئەمە قۆناغی ئەڵێن سوورۆبوونەوەی ماسیەکەیە شێف بە دیوێکا دایناوە تەبعەن هەردوو دیوەکەی باشیش سوور ئەبێتەوە جا بە هەمان شێوە کە ئاماژەی بۆ کرد ماسی نەقە بوو ئەوەنەی کە من لە بیرم مابێتەوە سیر و پیاز و شویت و ڕوبی هەنار و شێف ئەتوانی یارمەتیم بیت ئەگەر شتێکم لە قەڵەم خست ئینجا خوێ و زەنجەبیل و ئەمانەت تێکرد؟ بەڵێ. دادنا سوورە بە تۆ. دامنا تا سوورە تاوەکەش ئەسڵەن ڕۆنت تێ نەکردووە. ڕۆن خۆی بە پشتەوەی ماسیەکەیا دامان ناوە. بۆیە بڕێکی ڕۆنە باش باشەوە؟ چەور بەڵێ بەڵێ بڕێکی باش چەوری تیایە واتە خۆی بە ڕۆنەکەی خۆی حەلەبێت. ئەها بۆیە من هەر پرسیارم لە جەنابت ئەمە ڕۆنی ئاگرەکەشمان تێ زۆر ئەکەی چ ڕۆنێک؟ ئاگرەکەشمان زۆر وەکز کردووە. ئەها باشە کەواتە ئەمە چاوەڕێکن بەم ئاگرە کزە ئەمە سوور بێتەوە ئەگەڕێینەوە لای زەڵاتەکە بزانین زەڵاتەکەمان بە کوێ گەی. پێویستمان بە دوو لیمۆ ئەبێ بۆ ئاوەکەی. ئەڵبەتە لیمۆ ئەو جۆرەی کە توێکڵەکەی سافە و کەمترین کونیلەی تایە واتە ئەها. ئەمە بۆ تایبەتمەندی ئەم لیمۆیە چییە؟ تەڕی زیاترە لە لیمۆی زبر. ئاوی لیمۆکە زۆرترە. باشە ئەمەش زرشکەکە. سپاس. ئیتر ئەگەر کەسەکان بۆ نمونە حەزیان کرد ڕووبە هەناری تێ بکەن لەو ئەمانە بڕوایەم شتێکی ئەتوانن گونجاو دەستیان بێت ئەڵبەتە ئاوەڵا من بێت. خوێشم تێ نەکردووە زەیتی کەمێک خوێش زەیتونیشی تێکەیت؟ نا پێویستی بەوە نابێت؟ پێویستمان پێی نییە نا. جا من هەر پرسیاری واکەم زەیتی زەیتونی تێکەی چون من زۆر حەزم لە ئەوەیە بزانم لە خواردنەکانی ماسیەکەمان خۆی شێفە بڕێکی باش چەوری تیایە وایە هەڵگری بڕێکی ئەها باش لە کەواتە زەڵاتەکە ڕۆنە چەور ناکەین بەڵێ. بۆی کە خواردنەکە سووکتر بەڵێ. بێت باشە ئەمەش زەڵاتەکە کە حازر بوو. ئەڵبەتە کەمێ ئاڵەتی ڕەشیش خراپ نییە بەپێی من زۆرم سەلیقەی حەز لێیەتی کەسەکە بەڵێ. ئێستا من بم تی ناکەم بەڵام شێف پێشڕەو تی ئەکات. باش زەڵاتەکەشمان حازر بوو وایە؟ زەڵاتەکەمان ئامادەیە ئەگەر شتێکمان بیر چوو دوای ئیزافەیەکەین. تەبعەن زۆر جار بە تامکردن هەست بەڵێ دەکەی بەڵێ شتێکی دوای کەمە یان نا؟ تامکردنەکە لێی تێگەی کە چیت باش کەم کردووە و ئێستا دەستەکەین بە ئامادەکردنی کنتاکیەکە. کنتاکیەکە. جا ئێستا من هاتوومەتەوە و هەم تەوەرێکیشمان هەیە گفتوگۆ ئەکەین هەم زانین شێفیش گەشتۆتە چی و وە ئێستا بەتەمایە چی کەمان بۆ دروست کا شێف ئەوە تۆ بەخێر بەردەوام بێنەوە بە زۆر سوپاس. سپاس بۆ تۆ. بەشی دووەمی ئامادەکردنی ماسیەکەمان باشە. کنتاکیە کنتاکیەکەیە. ئەڵبەتە کنتاکی یەکێک لە نهێنیەکانی کنتاکی کە تاوەکو ئێستا لەو بڕوایە نیم زۆرێک لە ماڵەکانی ئێمە زانیبێتی باشە. پێویستمان بە نیشاستەیە کۆرنۆفلێکس کامە لە هەموو مارکێتێک بەردەسە بێ باشە. پاپریکا ئەینە عەفو بیبەری تون و هێلکە پێویستمان بە بیبەری تون هەیە بۆ ناو زۆر باش نیشاستەکە ئەمەش بەڵێ. هێلکە بوو هێلکە بەڵێ کە ماسیەکە و بەڵێ کردن بەڵێ هەی بەڵێ باشە. و هەروەها پێویستمان بە کەمێک خوێ ئەبێت. زۆر باشە. هەڵبەتە من بڕی پێویست خوێم تێکردووە پێشتر بەس تەنها ئەوە بوو کە پیشانی بینەرانی بین کە چییە تێکی هەڵێین واو ببورن. زۆر ئاسایە فەرموو. بەم شێوەیە. ڕێژەی بیبەرەکە بە دەست خۆتە چەندی تێکەی؟ بە دڵی خۆتە بە دڵی خۆتە. هەیە هەندێک کەس حەزی لە توونییە. بەڵێ. تەسەلسولەکەش لە هێلکەوە دەست پێکەین. بۆ ناو نیشاستە. بەڵێ. پاشان ئەیخەینە ناو کۆرنفلێکسەکەوە. زۆر باشە. تەبعەن ئەبێ بێتەوە جارێکی کە بێتەوە ناو ئاردەکە. ناو هێلکەکە بورن. ئێ زۆری لێیە شێف دە تۆزێ زیاتری تێ بکە یانە بێ کەم کەم ئامادەی بکەی. سەرکۆ خەمیەتی شێف ئەڵێ با کارەکان زوو بیا بەدەستەوە خواردن ئینجا دایم بەشی با هەمووشی تۆزێ بکە. زۆر بێ با هەمووی تێر بخوات ئاخر خۆشە. ئەڵێ بڵێ بڵێ با شێف بەشی هەمووی بکا. بەم کەواتە ئێستا شێوەیە. لە دوای هێلکەکەوە خستە ناو کۆرنفلێکسەکەوە. بەڵێ. بەوەشەوە ئاڵێنین و. بەڵێ ئەڵبەتە ئەمە نهێنیکی زۆر زۆر باشی کنتاکییە. نهێنیەکە چی بوو؟ کۆرنفلێکس و نیشاستە. واتە ئاردی تیا نییە و زۆربەی کنتاکی کە ئەکرێت لە ماڵانە و ئەسووتێت ڕەنگی ڕەشەوێت یا تێگەچێت هۆکارەکە ئەوەیە کۆرنۆفلێکسی تیا نییە و نیشاستەی تیا نییە بەم شێوەیە هەتاوەکو تەواو تەواو دیوی دەرەوەی ڕووپۆشەکەین بە کۆرنۆفلێکسەکە و نیشاستەکە ئەیکەین ناو زەیتەوە بۆ ماوەی دوانزە خولەک پاشەوە ئامادە بێ بۆ خواردن. دەستەکانە. ئەڵبەتە پێشتر زەیتەکەمان قرچانوە لە دەرەجەی گەرمای سەونەوەیە. لێرە ئامادەیە؟ واتە ئامادەیە بەڵێ زەیتەکەمان ئامادەیە. زۆر باش. کاتە شێف ماسیەکەش خەریکە سوور ئەبێتەوە. ئەویشمان تەواو بووە بەس پێشکەشکردنەکەی ماوە. ئامادەیە باشە. بەڵێ. کاتێ ئێمە گەڕێینەوە لای جەنابت لەگەڵ بەڕێزت زۆر باش. بەردەوام ئەبین هەر ئەوەنەی ئەمێنێتەوە کە کەنتاکیەکانی ماسیەکە حازر بێت. شێف پێشڕۆ دەستەکانت خۆش بێت ئەبینین کە تۆ خواردنەکەت ڕازاندووەتەوە. بەخوا پەلەی زۆریشمان لێ. سەرکۆ پێم وابێ زۆر حەزەکا تامەزرۆ بێ یەکەم کەس بە تاقی بکاتەوە. وەڵا من حەزەکەم میوانەکەمان پێش هەموومان تاقی کاتەوە. ئەش بێت؟ ڕێک چوویتە تەنیشتی شێفەوە. نا من وا زۆر ناچم خەمیشت بوو کە زۆر ناچمەوە بێ. من دوور کەوتمەوە شێف وایە کاتە ببینم لەوە. سارا خان خاتوو سارا. ماسیەکەمان تەواو بوو و هەروەها. ئەمە ماسییە جا تۆ بڵێ کە تامی چۆن بوو چون شێف کۆمەڵێک کەرەستەی تێکەڵ کرد بۆ ئەوەی کە تامەکەی تایبەت بۆت و بۆنەکەی کەمتر بێتەوە کاریگەری هەبووە وایە؟ تامەکەی چۆنە؟ تامی زۆر زۆر با جیاواز بوو ترش بوو بەرەو مەیلێکی توند تۆزێک. وایە شێف باسی ئەوەی کرد کە کۆمەڵێک خواردن هەیە تۆ ئەتوانی بە با بڵێین سەلیقەی خۆت کەم و زۆری بکەی کەرەستەکانی بۆ نمونە بەهاراتەکانی کەم و زۆر بکەی ترشیەکەی کەم و زۆر بکەیت کە هەم ئاوی لیمۆی تێکرد هەم ڕووبە هەنارەکەی تێکرد ئەمە وای لێکرد تامەکەی تۆزێ ترش شێف بێت چەتاڵمان لایە منیش تامێکی بکەم؟ هینەکەش وەڵایی لامە کنتاکیەکەش بەکارم هێنا بۆ کنتاکیەکە ئەڵبەتە زۆر لای من گرنگە ئەم. خشەخشەی ئەم هەبێ. سەڵتە. باسی ئەوەت کرد کە واتە هەستەکان زۆر بەڵێ بەلاتەوە گرنگە. واتە ئەمە لە دیوی ناوە بە تێکڕا ئامادە بووە. ماسیەکی ئامادە بووە. وایە دەستەکانت خۆش بێت. جا سەحەر ئاماژە بۆیە ئەو سۆسانەی چەند بە جوانی لەسەر قاپەکە. وتمان خۆزگا مەجالە بوو شێف زۆر بە حەرەکەیەکی ئاسانیش تۆزێک لە ساسەکەی منیش کردە تامی سەر ئەمە بکەم شێف. دەوریەکە قاپەکە و ئاوا بە کەوچکەکە هێنایە ئەم لاوە بوو بەو نەخشە جوانەی کە لەویایە. هیوادارم جوان دەرچووبێت. دەستەکانت خۆش چۆنە سەرکۆ؟ تەوان بە سەحەر دڵتە؟ خۆی نایەوێت تاقی بکاتەوە زۆر من وتم کێشەی با لەگەڵ ئەوە تاما تاقی هەیە. زۆر زۆر بکەنەوە خۆشە ئەگەر زۆر بەتامە. نا نا لە سەرەتاوە ئاماژەی بەوە دا کە کێشەی هەیە لەگەڵ بوونی ماسیە واتە پێشتر بە ئێوەی تاقی کردەوە؟ تێستت بە ئێمە کرد؟ تێستی بە ئێوە کرد. چۆنە؟ زۆر خۆشە زۆر بەتامە. دەستەکە شێف بە بۆنا دیارە زۆر تایبەتە یانی هیوادارم زۆر وابێت. جار تۆ خواردن بە بۆن ئەڵێ تێر بووم بەڕاستی بەڵێ. ئەمە وایە کە هەستەکەم بەڕاستی تامەکەی جیاواز بێت یەک چەتاڵمان هەیە بۆیە بەدەست تاقیەکەمەوە. هاوکارانم ئەگەر چەتاڵمان نەبێ لای خۆمان بمانەنێ. وەڵا حسابی ئەوەم کردبوو بەس بۆ تامێکی کەنتاکیەکە زۆر بکە. زۆر خۆشی بوو. دەست خۆش شێف بێت با با بە یارمەتیت من خاتوونیشەوە دیزاینەکەشم تاقیکاتەوە. لە نۆش تێدا. کێشە نیە. فەرموو ئەگەر یەک دانە لەمەش با تاقی بکەینەوە بزانین بێ ئێوە ناخۆش تامەکەی ئەوە زۆر زۆر تایبەت بوو جا خاڵە با بڵێین زۆر زۆر بە قوەتەکەی ئەوە بوو کە بێ ڕۆن سووری کردەوە. بێ ڕۆن بەڵێ و هەر خۆی ئێستا گەر هاوکارانم ئەو ئەرکە بکێشن نیسبەتێکی باش ڕۆنی تیایە وایە. واتە ئێمە بە دیوی پشتەوەیا دامان بە نا دیوە گەر چەورەکەیە بە دیوە چەورەکەیا ڕۆنەکەی دامان نا دەردا. ڕۆنەکەی چونکە ئاگرەکەشی زۆر زۆر کزە تاو تاو چەوری یەتەوە خوارەوە چەوری ماسیەکە خۆی. زۆر باشە بەڵێ. تامی چۆن بوو خاتوون؟ وەڵاهی زۆر باش سەرکۆ و جیاواز بوو. تۆش تاقی بکەوە بزانە شێف زۆر فەرموو باشە خۆشت تاقی دەست بکەوە خۆش. سپاس. بۆن کە ئەسڵەن نیەتی. خرمەی خۆشە ها. دەستەکانت خۆش بێ. دەست خۆش. زۆر هیوادارم زۆر جوان سپاس. دەرچووبێ. ئەوەیان کە زۆر زۆر تایبەت بوو. نۆش. دەستەکانت خۆش بێ. دەستان خۆش بێ. عافیەتان بێت. ئێمە سەرقاڵی بێگومان زۆر خواردنین. بەتام بوو. دەستت خۆش بێ. سوپاس بۆ تۆ شکاتان. شێف، سوپاس بۆ تۆ خاتوون، بە هیوای ئەوەی کە هاوڵاتیانیش هەر کەسێک ئارەزوومەندە لەم خواردنانە تاقی کاتەوە لە سەرەتای پرۆگرامەکەوە هاوکارم شێف لەگەڵ سەحەرا وردەکاریان نا لەسەر کەرەسەکان بتوانین بەم شێوەیە ئامادەی کەین چکە بەخۆی ماسی تامێکی تایبەتی هەیە بێتە ئەوەی کە هەمومان سوودمان وەرگرتبێ لە شێف بۆی کە بتوانین خواردنانە تاقیکەینەوە سپاس بۆ تۆش خاتون کامرۆ لەگەڵمانە بەردەوام بووی.